دوایین تەوەر و گفتوگۆی ئەمڕۆشمان باس لە شیکردنەوەیەک بۆ یاری کۆتایی پاڵەوانێتی یۆرۆی 2024 بکەین لەوەی کە ماوەی مانگێکە کە ئێمە هەموومان وەکو هاندەران و لە ئەوروپا و لە زۆربەی وڵاتەکانیشا هاندەرێکی زۆر بینەری ئەم یاریانە بوو کە لە نێوان هەڵبژاردەکانا بوو ئێستا کەونودوێت قۆناغی کۆتایی کە لە نێوان ئینگلتەرا و ئیسپانیایە کە کەس نازانێت چاوەڕوان ناکرێت کە کێ پاڵەوانێتیەکە بەدەستێنێ و نازناوەکە ئەباتەوە بەڵام پێشبینیەکان زۆرن زۆرینەی پێشبینیەکان ئەڵێ ئیسپانیا زۆرینەی پێشبینەکان ئەڵێن ئینگلتەرا بۆی کە ئەمانیش مێژوویەکی خۆیان هەیە لە یاریکردن و لە ڕووبەڕووبوونەوەی یەکترە بەڵام ئێمەش وەکو دەزگای میدیایی کورسات کە ئەمساڵ جیاوازتر خزمەت کراوە بە هاندەران بە وەرزشەوانان بە هەموو ئەو خێزانانەی کە بە تامەزرۆوە شەوانە لە هەردوو کاتە جیاوازەکەیا لە نێو کارگەی کەلتوری ئامادەبوون بۆی کە بینەری یارییەکان بن هەم چێژێک وەربگرن هەم بتوانن لە ڕووە کۆمەڵایەتیەکەشەوە تێکەڵ بن و بتوانن کاتە خۆشەکانیان بەسەر بەرن بە خۆشحاڵیشەوە هەتا ئەمڕۆ کە ئەمشەو کۆتا یارییە هیچ گرفتێک بۆ هیچ کەسێک دروست نەبووە جێگەی دڵخۆشییە بۆ ئێمە کە ئەو ڕۆحیەتە وەرزشییە لە نێوان هاندەرەکانمانا هەیە بەڵام ئەمڕۆ ئێمە زیاتر گفتوگۆ لەسەر ئەم یارییە بکەین کە ئەمشەو بەڕێوەئەچێ و چۆن خۆیان ئامادە کردووە و چۆن ئامادەن بۆی کە نازناوەکە بەدەست بێنین یاریەکی زۆر بە چێژە بێ بەڵام ئێمە زیاتر زانیاری وەرەگرین لە زۆر بەڕێز کاک سوارە کەریم وەکو ڕۆژنامەنووسی وەرزشی بەڕێزیان ئێستا لە ستۆدیۆکەی ئێمە ئامادەیە کاک سوارە سڵاو لێ بێ بەیانی باش. زۆر سوپاس. بەخێر سپاس بێیت. بۆ ئامادەبوونت. سڵاو لە بینەرانی ماندوو ئازیز نەبی سپاس. تۆش هەر وەکو یەکێک لە کارمەندە کانی کوردسات ئەم مانگە زۆر ماندوو بوو بەوەی کە بۆ یاریەکان چەنە کارتان کردووە و لە کارگەی کەلتوری ئامادە بوون لەگەڵ تەواوی هاوکارانیشتان دەستتان خۆش بێ و سوپاس بۆ ئێوەش. زۆر زۆر سوپاس بۆ بەڕێزیشتان تەبعەن ئەوەمان بیر نەچێت تەنها کوردسات نیوز نەبووە بەڵکو کوردساتیش ڕۆڵێکی گرنگی بینیوە کە هەفتانە چەند جارێک پێم وایە زیاتر لە دوو جار سێ جار لەوێ لە ڤێستیڤاڵی گۆڵ لەوێ بەرنامەتان هەبووە هەم بە دیکۆمێنتەری و بە ڕاپۆرتی سەحەر خان و هاوڕێیان دەتوانم بڵێم ئەم مانگە کوردسات بە هەردوو کەناڵەکەوە لە خزمەتی وەرزش و وەرزشکاراندا بووە. دەستی دەستت هەموو خۆش لایەک بێت. خۆش بێ. پێشبینی یاخود ئەو یاریەی کە ئەمشەو ئەنجام ئەدرێ لە نێوان ئیسپانیا و ئینگلتەرایە چۆن ئامادەکاری بۆ کراوە چونکە ئەم دوو یانەیە بە قۆناغەکانا تێپەڕیون و بە شێوازێک توانای خۆیان دەربڕیوە کە بگەنە ئەم ئاستە. هەردوو هەڵبژاردە تەبعەن هەمیشە کەش و هەوای یاری کۆتایی جیاوازە ڕاستە. دوایی هەر با بڵێین کۆتایەکی تریشمان هەیە کۆپا ئەمریکایە باسێکی ئەوانیش بکەین با ئەوانیش گلەییمان لێ نەکەن کە ڕاستەوخۆ ئەوەی غەدر کە هەمیشە لەوانیش ئەوەی خۆشە نەکرێ. کە ئەو ڕێکەوتنەی با بڵێین وا کراوە لە بەینی کۆنمیبۆڵ و یوفادا کە بە تەواوبوونی یاری کۆتایی یۆرۆ دوای دوو سەعات کەمتر سێ سەعات یەکسەر یاریی کۆتایی تر دەست پێ دەکات. ئێمەش بە خۆشحاڵییەوە لە ڤیستیڤاڵی گۆڵ هەردوو یاریەکە دەگوازرێتەوە. باسی ئەوەت کرد کە لە تۆ پێدا هەمیشە کە پێشبینی ڕێگە پێدراوە هەموو کەسێکیش مافی خۆیەتی کە پێشبینی بکات بەڵام لە هەمان کاتیشدا ڕاست نەبوونی پێشبینەکانیشدا گەر قسەکەش 100% دەرنەچێت ئەمە شتێکی ئاساییە چونکە وا دەکات تۆ متعە و چێژێکی زیاتر وەربگری بەڵام بۆ بۆ یاری قۆناغی کۆمەڵەکان ئەگەر تۆ پێشبینیت بە ڕێژەیەکی زیاتر با بڵێین ڕاست بێت لەوانەیە بۆ یاری کۆتاییەکان ئاسان نەبێت چونکە کەشوهەوا زۆر زۆر جیاوازە لە یاری کۆتاییدا هەردوو تیپ لە ژێر بارودۆخێکی با بڵێین جیاوازدان هەریەکەیان مێژوویەکی تایبەت بە خۆیانیان هەیە ئینگلیز خۆی بە گەورەی تۆپی پێ دەزانێت خۆی بە دانەری تۆپی پێ دەزانێت هەمیشە خۆشیان بە جیاواز دەبینن ئەگەر سەیری خولەکەی خۆشیانیان کردبێت ئەوان هەمیشە لە تۆپدان یانی شێوازی یاریکردنی ئینگلیزیش وای کردووە کە هەمیشە ئەو ناسناوە لای خۆیان بهێڵنەوە کە ئەوان خۆیان بە دامەزرێنی تۆپ پێ بزانن بەڵام بەم ساڵانی دوایشدا ئیسپانەکان گەشەیەکی زۆر زۆر گەورەیان کردووە تا ڕادەیەکی زۆر هەنگاوی بە هەنگاویان بۆ ئەوە نا کە باڵادەستی خۆیان بەسەر ئەوروپادا نا دواتریش بەسەر بەسەر جیهانیشدا کە بردنەوەی بردنەوەی نازناوی مۆندیال بوو لەبەر ئەوە دەتوانم بڵێم کە بارودۆخەکە بۆ هەردوو تیپ جیاوازە و تا ڕادەیەکی زۆر ئەگەر ڕێژەیەک وەرگرین هەر یەکە و بە شێوەیەک fifty بە fifty بۆ هەردوو هەڵبژاردە سەیر بکەی کە بۆی ببنە پاڵەوان. باشە خۆی هەر بە پێی شیکردنەوەکان کاک سوارە ئەڵێن کە ئیسپانیا هەتاکو ئێستا باشترین هەڵبژاردە بووە لە یۆرۆی 2024 و هەروەها ئەو وڵاتانەش کە بەریکە و بەڕاستی زۆر زۆر بەهێز بوون فەڕەنسا بوو کرۆواتیا بوو ئەڵمانیای خانەخوێ بوو ئەمانە لا دوایە بەڕاستی ئا ئەم ئەزموونە قورسەی کە یۆرۆی 2024 ڕووبەڕووی ئیسپانیای کردەوە وا ناکات ئەمشەویش هەر بەهێز دەربکەوێت بەرامبەر بە ئینگلترا و لەوانەیە شانسی ئەم زیاتر بێ؟ خۆی هەمیشە بۆ گەشتن بە لوتکە پێویستە بە ڕێگا سەختەکاندا بڕۆی، بەڕاستی ئەگەر بێت و ئێمە باسی ئەو ڕێگایانە بکەین، باسی ئەو ئەنجامانە بکەین، باسی هەڵبژارد باسی ئەو هەڵبژاردنە بکەین کە ڕووبەڕوویان بووەتەوە، ئیسپانیا شایستەترە ببێتە ببێتە پاڵەوان و پێش دەستپێکی مۆندیالیش با بڵێین شارەزایانی تۆپی پێ یا یاخود یاریزانانی پێشووی هەڵبژاردەکان ناوی چەند هەڵبژاردەیەکیان دەهێنا کە ئەوەی بگەن بە یاری کۆتایی و نازناوەکە بەرنەوە، بۆ نموونە فەرەنسا بۆ پێشتر دەرکراوە، بۆ نموونە ئیتاڵیا رکابەر بووە، ئەڵمانیا خانەخوێ بوو، ئەمانە بووە، بەڵام ئیستا دەبینین کە ئەم دوو تیپەش ناویان لە پێکهاتەکە هەبووە، بەڵام ئەگەر پێشتر خوێندنەوەیەکمان کردبێ ئیسپانیا بە کەمتر ناوی دەهێنرا، بەڵام کاتێک کە دەچینە ناو یۆرۆوە کە ئیسپانیا دەبینی شەش یاری لەسەر یەک دەباتەوە، سیانزە گۆڵ تۆمار دەکات، کەمترین ڕێژەی گۆڵی لێ دەکرێت، ئێستا ژمارەکان شتێکی ترمان پێ دەڵێت، واتە ئێمە گەر بێت و بەڕێزت ئاماژەت با بەوەی ڕێگاکەی ئەو بەڕاستی ئەڵێ بزمارڕێژ کرابوو، یانی ڕێگاکەی زۆر بەهێزتر بوو، ڕێگاکەی توندتر بوو، قورستر بوو، بە پێچەوانەی ئینگلتەراوە، ئینگلتەرا بیرمان نەچێت لە یەکێ لە بردنەوەی یارەکاندا کاتێک کە هاندەرانیان کە یاریزانەکان و ساوسگێت بەرەو ڕووی هاندەرانیان ڕۆشتن کە دوای بردنەوەی یارەکە بە لێدانی یەکلاییکەرەوە هاندەرانیان هەرچی پەرداخ و ئەو دەبەی ئاو هەیە کردیانە ڕاهێنەرەکەیان یانی سەرەڕای بردنەوە خۆ لە تۆ پێدا تۆ ئەوەی کە هەیە بەڕاستی ئەگەر بێت و 90 دەقە تۆ کۆنترۆڵی یاری و position یشی لابێت ئەگەر یارەکە نەبەیتەوە هیچت نەکردووە چونکە تۆ پێ لە کۆتاییا بردنەوەیە. بەڵام ئەوان بردیشیانەوە هاندەرەکانیان پەرداخبارانیان کردن چونکە ئەوان ڕازی نین بەو ئاست و ئەنجامە دەڵێن ئەمە ئاستی ئێمە نییە ڕاهێنەرەکەمان نەیتوانیەوە ئەو ئاستە ڕاستەقینەی کە لەو هەموو ئەستێرە هەیبێت دەری بێنن بەڵام ئەمە شتێکی تازە نییە ئێمە گەر بگەڕێینەوە بۆ سەردەمی جیلی ئاڵتونی ئینگلتەراش کە لە سەردەمی بێکهام و جیرارد و لامپارد و سکۆڵز و پۆل سکۆڵز و گاسکۆین و دەیان ئەستێرە لەوەتی هەیە ئینگلیز هەمیشە لە تۆپدا بووە لە بوونی ئەستێرەدا بەڵام کاتێک کە ئەم یاریزانانە دەگەنە هەڵبژاردەکان ڕاهێنەر ناتوانێت ئەو ڕوحێتەی کە بۆ یانەکانیان هەیانە بۆ هەڵبژاردە لێی دەربێنن، ئەمە گەورەترین کێشەیە هەتا ئێستاش ئەو ئەو کە ئێمە بینیمانە ئەم هەڵبژاردەیە تەنها لە یاری پێشوودا توانیویانە ئاستی ڕاستەقینەی خۆیان پێشکەش بکەن کە لە دوا ساتدا بەرامبەر هۆڵندا گۆڵی بردنەوەیان تۆمار کرد، یاریەکانی تر ئاستی ئەم هەڵبژاردەیە هاوشێوەی تیپێکی نۆرماڵ بووە نەیانتوانی ئەو هەموو ئەستێرەی کە لەوان هەیە لە گۆڵپارێزەوە بگرە لە هێڵی بەرگری و لە ناوەند و لە هێرشبردن هەمووی لە تۆپدایە بەڵام یاریزانەکان ناتوانرێت کە ئینسجامێکی تەواو دروست بکرێت لە نێوانیاندا بۆ ئەوەی کە بەڕاستی جێی دڵخۆشی هاندەرانیان بێت چونکە وەکو ئاماژەم پێدا با بڵێین هاندەری ئینگلیزی تۆزێک عنصرن عنصرن بەلایەن بە چییەوە بەوەی کە ئەمان خۆیان وەکو باسم کرد خۆیان بە دامەزرێنی تۆپی پێ دەزانن کاتێک هەڵبژاردەکی هەڵبژاردەکانی تر لە دوای ئەوانەوە دەستیان کردووە بە بە تۆپی پێ گەشەیەکی زۆر گەورەیان کردووە یانی بەراوردی خولەکانیان جیاوازترە لەگەڵ خولی ئەواندا لەبەر ئەوە دەتوانم بڵێم کە ئەنگلیز ئێستا بە پێچەوانەی ئیسپانیاوە ئەگەر ئیسپانیا بیشدۆڕێت ئیسپانیا پێشتر سێ نازناوی هەیە و مۆندیالێکی هەیە بەڵام ئینگلتەرا لە 66 ەوە بە هیچ نازناوێکی تر نەگەشتووە لە یۆرۆی پێشوودا لەناو خاکی خۆیدا شکستی هێناوە لەبەر ئەوە ئێستا دەتوانم بڵێم لە ڕووە دەروونییەکەوە ئینگلیزەکان لە ژێر پاڵەپەستۆیەکی کەواتە زۆردان. ئەمەش پێویستی بەوەیە یاریزانەکانی ئینگلتەرا بێگومان ئەم چەند ڕۆژەی کە لە پشووە بوون خۆیان ئامادە کردووە لە ڕووی جەستەییەوە و لە ڕووی ڕاهێنانەکانەوە لەوانەیە جیاوازتر خۆیان ڕاهێنانی قورستریان کردبێ و ئەنجامیان نابێ بابەتێک ئامادەیە مامۆستا با بەیەکەوە بیبینین و چەند زانیاریەکیش ئەخەینە ڕوو فەرموو. ئەم دیمەنانە کە ئەیبینن کۆمەڵێک کەسی دیار و هەروەها یاریزانی هەڵبژاردەی ئینگێلتران کە لە ئێستایا بە چڕی خۆیان ئامادەکەن بۆ یاری کۆتایی کە ئەمشەو بەڕێوە ئەچێت لە بەرامبەر ئیسپانیا و هەواداران بە تامەزرۆییەوە چاوەڕوانی ئەوەکەن کە ئەم یاریزانانە بچنە گۆڕەپانەکە و ئەنجامەکە یەکلایی جا بکەنەوە. سەحەر کەوەی کە لە دیمەنەکانیشا ئەیبینین لە پێش دەستپێکی یارییەکە یاریزانەکان بە چەند ڕاهێنانێکی جیاواز کە ئەمانەش هەمووی کەسانی بە توانا ڕاهێنانیان بەڵێ. پێ ئەکات خۆیان ئامادە ئەکەن بۆی کە بتوانن هێزێکی کە یاخود توانایەکی تا ئەمشەو پیشان بەن لە بەرامبەر ئیسپانیایە بۆیە هەر یاریزانێکیشیان وەکو مامۆستا سوارەش ئاماژەی پێیا بۆ خۆی ئەستێرەیەکە کە ماوەی چەند ساڵێکیشە نازناویان بەدەست نەهێناوە ئەمان ئەمشەو ئەتوانی بڵێی ئەجەنگن بۆی کە بتوانن ئەم نازناوە بەدەست بێنن بۆیە بەم شێوازە قورسە هەم ڕاهێنان ئەکەن هەم وەکو لایەنی دەروونیش لە نێوان خۆیانا چەندین کاتی خۆش بەسەرەبەن بۆی کە لایەنی دەروونیش دوایی لە مامۆستا سوارە ئەڵێن کە چەند گرنگە بۆی کە سترێسیان بۆ دروست نەبێت زەختیان بۆ دروست نەبێت چونکە زانی هاندەریش هەیە لە نێو یاریگاکە کە ئەوانە بنە بەشێکی زۆری ئەوەی کەم یاریزانانە بە ئاڕاستەیەکی کە ببات. وایە بێگومان ناهەقیشیان نیە سەرکو سترێسێکی زۆر لەسەریانە بە قسەکەی تۆ ئەمشەو ئەبێ بجەنگن بۆ ئەنجام بۆی کە بتوانن دەستکەوتێک بگەڕێننەوە بۆ وڵاتەکەیان و دڵی هاندەرەکانیشیان ڕازی کەن لە خۆیان هەربۆیە بۆ نمونە یەکێک لەو ڕێگارە کە گرتویانەتە بەر ئەوە بووە لەناو ئاوی ساردا مەلاکەن بۆی کە بەتەواوەتی لە لایەنی دەروونیەوە هێور ببنەوە ئەوەی کە هەر یەکێک لە ئەو دیمەنانەی بینین تایبەتە بە گۆڵچیەکەی ئینگێلترا کە ئا بەم شێوەیە خەریکە خۆی هێورەکاتەوە. بێگومان بیریشمان نەچێ هەر بۆ هەڵبژاردەی ئیسپانیاش ئەوانیش بێگومان بە شێوازێک خۆیان ئامادە ئەکەن تاوەکو بتوانن ئەمشەو ئەوانیش یاریەکە نازناوەکە بەدەست بێنن چونکە. وەکو مامۆستا سوارەش ئاماژەی پێکرد کە ئەوان بە ڕێگایەکی بزمارڕێژا هاتوون هەتا گەیشتوونەتە ئەم قۆناغە، بۆیە چاوەڕوان ئەکرێ کە ئەوانیش ئاستێکی باش پێشکەش بکەن. ئێمە بەردەوام ئەبین لە گفتوگۆکانمان، ئەچینەوە لای مامۆستا سوارە، بینیمان لە دیمەنەکانا کە هەم ڕاهێنانێکی قورسە، بەڵام ئەوەی کە سەرنجی منی ڕایکێشا پەیوەندی نێوان یاریزانەکانە، هەم وەکو لایەنی دەروونیش خۆیان ئاسووداکەنەوە، ئەو زەخت و سترێسەی کە لەسەریانە بۆ ئەمشەو بەم شێوازە ئەگەر ئاوا ڕاهێنان بکەن و پەیوەندییەکانیان پتەو بێ ئەتوانن وزەیەکی تر پێشکەش بکەن. خۆی ئاماژەت بە شتێک دا، بوونی پەیوەندی لە نێوان یاریزانەکاندا یەکێکە لە خاڵە گرنگەکان، ئەگەر بێت و هەماهەنگ نەبن، من نموونەیەک بێنمەوە لە مۆندیالی 2006 کاتێک کە ئەرژەنتین و ئەڵمانیا ڕووبەڕووی یەک بوونەوە، دوو ئەستێرە گەورەیان هەبوو لە نێو یاریەکەدا، هەر یەک لە کرێسپۆ و ڕیکێلمی هەبوون کە یەکێک بوون لە دوو باشترین یاریزانەکانی مێژووی تۆپی ئەرژەنتین، گرفت لە نێوانیاندا هەبوو، یانی کە گێمی یەکەم تەواوە بێت هێرشبەرەکە کریسپۆیە دەچێت بۆ لای ڕاهێنەر پێی دەڵێت دەڵێ ڕیکێلمی لە دەست قەز پاسم نایەتێ تکایە ئاگەداری بکەرەوە ئەمە کاتی ئەوە نیە ئێمە ڕئیم بکەین ڕاهێنەر لە گێمی دووەمدا گەورەیی ڕاهێنەر لە چیدا دەردەکەوێت بتوانێت کێشەکان لەو کاتانەدا بە خێرایی چارەسەری بکات کاردانەوەی لەسەر هەڵبژاردەکە نەبێت لە دوای تێپەڕبوونی چارەکێ 20 دەقیقە گێمی دووەم کە ئەرجەنتین بە گۆڵێکیش لە پێش لەگەڵ ئەڵمانیادا ئەگەر بێت و ئەو یاریە بەرێتەوە دەگاتە قۆناغی داهاتووتر و بۆ بردنەوەی نازناوەکە ڕاهێنەر ئێ توانای چارەسەرکردنی بارودۆخەی نیە هەردوو یاریزانەکە ئێنێتە دەرەوە کە ئەم دوو یاریزانێتە دەرەوە هەڵبژاردەکە تەواو تەسلیم بە ئەڵمانیا بوو شکستیان هێنا. بۆ ئەم بارودۆخانە ئەوەی کە گرنگە بۆ ڕاهێنەری ڕاهێنەر چۆن بتوانێت بەڕاستی لە نێوان یاریزانەکاندا چێژ بەخشێتەوە هەیە یانی خۆشەویستی دروست بکات لەوە سێمان کردووە ڕاهێنانە زۆربەی زۆری بۆ چێژبەخشینە کە بینیمانە چونکە پێش یاریەکان یاریزانەکان بە درێژایی ئەمساڵ ئیستا یاریزان وەکو ئالەتێکی لاتۆ بەکاردەهێنرێن بۆ بۆ پەیداکردنی زۆرترین پارە یاریزانەکان ڕاهێنەرەکانی جیهان هاواریان لێ هەستاوە یانی مەجالی پشوویان نەماوە ئێستا ئەگەر سەیرمان کردبێت لە دەستپێکردنی خولەکان لە ساڵی ڕابردوو لە مانگی هەشتەوە کە دەستی پێکردووە ئەچینەوە مانگی هەشت ئێستا پشوویان وەرنەگرتووە تۆ دە ڕۆژی تر ئێستا ئەم یاریزانانە بۆ نمونە خولی ئینگلیزی لە لە پانزەی هەشت لە سیانزەی هەشت خولی ئینگلیزی دەست پێ دەکات ئیمڕۆ ئێمە لە چواردەی هەشتاین ئەم یاریزانە لە کوێ بڕۆنەوە پشوو بدەن لە کوێ بێ دە ڕۆژی تر لە دەچن زۆربەی یانە گەورەکان دەچن بۆ ئەمریکا دەست دەکەن بە ئامادەکاری کەمترین لە مانگێک واتە ئەم یاریزانانە معەڕەزن بۆ ئەوەی کە تووشی پێکانی دوور و درێژ بن تووشی ئەوەن کە تووش بکەونە ژێر سترێسێکی زۆر زۆرەوە، بەڵام بۆ ئەم بارودۆخە یاریانە ڕاهێنەر دەبێت ئەم کەش و هەوانەیان بۆ دروست بکات، لەوانەیە زۆر پێویستیان بۆ نەبێت لە ڕووی توانای جەستەییەوە، چونکە وەکو باسم کرد بە درێژایی وەرزەکە ئەمان لە ئامادەکاریدا بوونە، چی لە یانەکانیان بێت چی لە هەڵبژاردەکە بێت کە لەگەڵ وڵاتەکانیاندان، لەبەر ئەوە بۆ ئەم بارودۆخ و ئەم کات و ساتانە ئەم جۆرە یاریانە با بڵێین بۆ چێژبەخشین بۆ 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 یاریزانانی هەردوو تیپ گرنگی و تایبەتمەندی خۆی هەیە. وایە باسی یاریزانانت کرد، بەڵام هاندەرانیش زۆر هیلاکە بن. مامۆستا سۆرە چونکە هەر لە لای خۆمان بۆ نموونە شەوان کە لە کارگەی کەلتوور لەسەر شاشەیەکی گەورە ئەم یاریانە نمایش ئەکرێت زۆر بە جۆش و خرۆشەوە هاندەران و هەواداران لەوێ ئامادە ئەبن کۆمەڵێک سلاید بەیەکەوە ئەبینین ئەمە شەوانی سلێمانیە هەواداران لێرە لە کارگەی کەلتووری سلێمانی ئامادە بن هەر یەکە و هەواداری هەڵبژاردەیەک هەنێک جار درێسی ئەو هەڵبژاردەیە لەبەرەکات و کاتێکیش کە گۆڵ ئەکرێت یەک هەرایەک لەوێ بەرپا ئەبێت کە بەڕاستی تۆ لە ماڵەوە بیت پێم وابێ هەموو دراوسێکان دێنە سەر ماڵەکە بەڵام لەوێ جیاوازە کەشەکە. بیریشمان نەچێ هەر لە قەزای چەمچەماڵیش لە پارکی نەورۆزە بە هەمان شێوە شاشەیەکی گەورە کە کورسات دایناوە بۆی کە وەرزشەوانان گەنجانی ئەوێش بتوانن لەوێ چێژ لە یارییەکان وەربگرن و بەیەکەوە کۆببنەوە، ئەمەش بۆ خۆی لە خۆیا هەم وەکو لایەنی وەرزشییەکە و لایەنی کۆمەڵایەتیەکەش گرنگی و تایبەتییە، جا مامۆستا سوارە با پێمان بڵێ کە ئەم شێوازی نمایشکردنی یارییانە بۆ هاندەرانی خۆمان تا چەند ڕاکێشانی وەرزشەوانان و ڕۆحێت و پەیوەندییەکان زیاتر پتەوە بێتەوە. خۆی با بڵێین یارییە خۆت ئەزان لە یارییەکاندا ئێمە هەمیشە یانزە یاریزان یاری دەکات بە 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 هاندەر دەوترێت یاریزانی ژمارە دوانزە واتە ئەوان تەواوکەری یاریەکانن ئێمە گەر بگەڕێینەوە بۆ سەردەمی کۆرۆنا لەو کاتەدا کاتێک کە یانەکان یاریان دەکرد یاخود هەڵبژاردەکان یاریزانەکان بەبێ جمهور یاریان دەکرد یارێک کرا پێم وایە یانەی بارسۆنا بوو یاریان کرد لەو کاتەدا لیۆنێل میسی دوای ڕێکاڵێک کە چووینە ناو یاریگاکەوە ترسمان هەبوو چۆن بڵێی لە سەحرایەکا بی شتێک بێت کە یاریمان ئەکرد دەنگێ دایەوە لە خۆ ترسێکمان هەبوو واتە ئەو چێژ و خۆشیەی کە لە تۆ پێدا هەیە هاندەران بەشە گەورەکەین ڕۆڵە گەورەکەین ئەگەر تۆ سەیرمان کردبێت کە تۆ سەری کەش و هەوایەک دەکەی هاندەران هەرێکەوە بە شێوازێک بە شێوازێک کە خۆشی خۆی دەدەبڕێ یەکێک ستافێک با بڵێین ستافێک هەیە لە هاندەران بۆ هاندانی تاوە تایبەت کراون بە ئاهەنگگێڕان ستافێک خەڵکێک هەیە دەچێت تەنها بۆ چێژبینین هەرێکەوە بە شێوازێک ئەگەر ئێمە سەیریشمان کردبێ بەڕاستی خەڵک لە جیهاندا ئێستا لە وڵاتاندا بۆ دەڕۆن کە خەڵک ماندووە یانی ژیان قورسایەکی دروست کردووە پێویستیان بەم ڕێست و با بڵێین نییە بۆ خەڵک خۆی update کاتەوە ئێمە لە بدایەتەوە کە دیارەکانی با بڵێین. یۆرۆ و کۆپا ئەمریکاش هەبوو کە کورسات کاتێک ئەم بیرۆکەیەمان دانا بەڕاستی پێشبینی ئەومان دەکرد کە ئەم ژمارە زۆرەی خەڵکەی بێت ئەگەر ئێمە سەیرمان کردبێ بەڕێزتان لەوێ بوونە ئەگەر دوو قاعەی تریشی بەدەمدەوە بوایە ئەم شوێنە پڕ دەبۆوە سەیرمان کردبێ ئیمشەو نمونەیەکی ترە بەڕێزتان لەوێ بوونە شەو نییە ئێمە بۆ نمونە کاتی یاریە حەساسەکاندا بەتایبەتی لە قۆناغی شانزە و هەشت و چوارەوە ئێمە زیاد لە 500 کورسی تر داوا نەکرێت یانی بۆ نمونە ئەو ژمارە کورسیەی کە دانراوە دەبێت لەوێ ستافێک بمێنەوە کە خەڵکێکی زۆر هاوکارمان خەڵکێکی خۆبەخش کاتێک کە کورسەکان دەهێنرێت عایلە خێزان خۆی دەڕوا کورسەکاندا دەگرێت لەو سەرانەی کە دەگەیەنرێتە ئەوێ ئەمە ئەوە دەردەخات کە وەرزش پێگەیەکی گرنگی هەیە خەڵک دەیەوێت کە بەڕاستی چێژ وەربگرێت لە خەڵکێکی زۆر هەر بەڕێزتان چاوپێکەوتنتان کردووە خەڵک دەڵێ کاک ئێمە لە ماڵەوە دەتوانین دابنیشین لە ژوورێکی فێنکا و بە میوە خواردن و شتێکا بەڵام ئەڵێ ئەم شوێنەی کە هەیە لە دنیادا ئەمە شتێکی گرنگ و با بڵێین گرنگیی زۆری پێ دەدرێت کە کە fan zone ی پێ دەوترێت کە خەڵکێکی زۆر لێ کۆدەبێتەوە لە هەمەجۆرە بەڵام ئەوەشی کە گرنگە بۆ ئێمە بەڕاستی کە جێی دڵخۆشیە تا ئەم ساتەی هیوادارم ئیشەڵا یاری کۆتاش بۆ بڕوا کە ئەو خەڵکەیە بە ئەڵێ ئینگلیز دەڵێ sportsmanship بەو پەری ڕۆحی ڕیازیەوە هانی تیپەکان دەدەن هەردووکیان ئەو گۆڵ دەکا بەرز دەبێتەوە ئەم گۆڵ دەکا بەرز دەبێتەوە تەنها کێشەیەکیش چیە ڕووی نەداوە خۆی ئەمەش ڕووە ڕاستەقینەکەی وەرزشە بەڕاستی کە کە هیوادارین کە ئەمشەویش بە هەمان شێوەی یاریەکانی شەوەکانی ڕابردوو فێستیڤاڵی گۆڵ ئەو چێژ و خۆشیەی خۆی ئیشەڵا بەردەوام کە بێت. هەر بەو شێوە بێت. جا مامۆستا سوارە کوردسات کاتێک ڕێکخەری ئەم ئیشە بووە و ئەم ئیشەی جێبەجێ کردووە لە پاڵیشا هەوڵی داوە لە ڕووی زانستیشەوە زانیارییەکانی هاووڵاتیان و هەواداران بە تایبەت دەوڵەمەندتر بکا هەربۆیە بە بەردەوامی لەگەڵ یارییەکانا شیکردنەوەشی پێشکەش کردووە ئەمشەویش هەر شیکردنەوەکان بە ئامادەبوونی کۆمەڵێک پسپۆڕی بیانی و ناوخۆیی هەر بەڕێوە ئەچێت؟ خۆی بەڕاستی کورسات و کورسات نیوز وە ئێمە ئەو پەروەردەی کە لەم کەناڵەوە کە فێر بووینە پێویستمان بۆ نییە بەڕاستی دانیشین وەسفی خۆمان بکەین ئەگەر بگەڕێینەوە سەری کەناڵەکە بکەی لە ماڵەکاندا کە ئێستەش کورسات و کورسات نیوز لە ژمارەیەکانن ئەوە جێگەی دڵخۆشیە. ئا ئێمە جیاواز لە لە شوێنەکانی تر ناوی هیچ شوێنێک ناهێنم ئێمە لە هەر لە یاری پێشوودا لە تۆپی یایزانەکانی با بڵێین جیهانیش یۆرۆشدا کێ هاری کەینە ڤان دایکە چەند یاریزانێکی ترن ئەم یاریزانانە هاوشێوەی مایکی سکای سکای سپۆرت مایکی کورسات نیوزیش لە بەردەمیاندایە قسەمان بۆ دەکەن یانی ئێمە با بڵێین نەچووینە لە ئاژانسەکانی ترەوە هەواڵ وەربگرین کورساتیش با بڵێین سەرچاوە بووینە بۆ پێدانی هەواڵ بە ئاژانسەکانی تر هاری کەین قسە بۆ کورسات دەکات پێش یارەکە هێرشبەری تۆپێکی با بڵێین گۆڵکاری پێنج خولە گەورەکەی ئەوروپاشە کە هێرشبەری بایرن میونشنە و ئیمشەویش یاریزانی سەرەکی ئینگلتەرا دەبێت و با بڵێین ئومێدی هاندەرانی ئینگلتەرایە کە بتوانێت بۆ ئەم نازناوەیان بۆ یەکەم جار بەدەست بێنێت. بۆ کورسات نیوز قسە دەکات دەڵێ ئێمە ئەم یاریە بۆ ئێمە قورس دەبێت ئەمە کورسات بۆ بە نسبەت ناو یاریگاوە لە یۆرۆدا مایکمان لەوێ ئامادەیە لە دەرەوەی یاریگادا هاوکارمان کاروان شێخ زیرەک لەوێ بووە و لێرەش ئێمە لەگەڵ شیکەرەوە بەتواناکانی کورددا کە لە مێژووی کورددا دوو وانەبێژی ئاسیایمان هەیە کە بەڕێز دکتۆر نازم و کاک خەسرەون کە جێی خۆشحاڵی و هیوای تەندروستی باش ئێمە دەخوازین کە زۆر هاوکاری کەناڵی کوردساتن. ئێمە کارەکتەرێکی سەرەکی ناو یۆرۆمان هێناوە یانی 24 ساڵ لەمەو پێش ئەم یاریزانانەی ئەم بتوڵەی کە ئێمە باسی دەکەین ئەم خۆی یەکێ بووە لە یاریزانە سەرەکیەکان یانی لە مانتومانی زینەدین زیدان بووە، مانتومانی هێنری بووە، مانتومانی تریزیگی بووە و مێژوویەکی گەورەی هەیە لەگەڵ یانەکانی لیڤەرپوڵ و گەلەتەسەرای و ڕۆما و ئەجاکس و و هاوڕێیەکی نزیکی بێکهام بووە. ئەم ئەستێرەیە کاتێک کە یەت بۆ کورسات ئێرە دەبینێت دەڵێ من پێشبینی ئەوەم نەکردووە هەمیشە ئەم ناوچەیە ئەم زۆنە بە مەترسی و بە هێڵی سوور بۆ ئێمە دانراوە بەڵام من تەمەنام دەکرد کە ئێستا ئەم مانگەی کە لێرەم زیاتر لێرە بمامایەتەوە تەمەنا دەکەم لە داهاتوودا لەگەڵ هاوڕێ کچەکەم و هاوڕێکانی ترمدا بێم سەردانی ئەم وڵاتە بکەم ئەمە بەڕاستی ئەمە جێی خۆشحاڵە کە پێشکەوتنی ناوچەکەی خۆمان بە تایبەتی شاری سلێمانی دەردەخات ئەمە با بڵێین کە کەسایەتێکی گەورە دەهێنین تۆ کەسێکت هێناوە شیکردنەوەت بۆ دەکات خۆی وەکو ئاماژەم پێدا کارەکتەری سەرەکی یۆرۆ بووە و خۆی دەزانێت کە شیکاری کەناڵی با بڵێین بی بی سی و سی ئێن ئێن بووە شیکاری هەر هەفتەی پێشووتر کاتێک کە بین سپۆرت لەسەر کریستیانۆ ڕۆناڵدۆ ئەستێرەی گەورە دکۆمەنتارێکی کردووە، کارەکتەری یەکەم کە لەسەر کریستیانۆ قسە دەکات ئەم شیکارەی کورسات نیوز بووە کە لە دکۆمەنتەرەکە باس دەکات بۆ ئەڵێ جا ئیمشەو ئێمە لە شوێنێک بووین دانشتبووین بەوەی کە کۆتا شەوێتی لە سلێمانی وتمان چەند دڵخۆش بوویتە کە تۆ لەگەڵ کریستیانۆ ڕۆناڵدۆ یاری کردووە وتی زۆرم پێ ناخۆشە کە ئێوە وا دەڵێن کریستیانۆ لەگەڵ مندا یاری کردووە چونکە من شەش ساڵ بووە لە مونتەخەبی پرتوگال بوومە کریستیانۆ 17 ساڵ بووە بانگیان کردووە بۆ مونتەخەب واتە ئەم کەسایەتیەی هەیە وتی دەبێ ئێوە فێری ئەوەش بکرێن گوێتان لەوە بێت نەڵێن فیگۆ لەگەڵ کریستیانۆ یاری کردووە، کریستیانۆ لەگەڵ فیگۆ یاری کردووە، کریستیانۆ لەگەڵ کزاڤیێرا یاری کردووە، کریستیانۆ لەگەڵ نۆنۆ گۆمێسا یاری کردووە. واتە تۆ ئێمە سوپاس بۆ خودا کە بەم شێوە خزمەتی بینەرەکانی خۆمانمان کردووە. تەبعەن پشتگیری ئیدارە و بەڕێز و هەموو کارمەندانی کورسات لە پرسگەوە تا ئیدارە لەبیر ناکرێت بۆ ئەم لەشتان بابەتە. ساغ لەشتان بێ، ساغ بێ، دەستان دەست خۆش خۆش بێ بێت. مامۆستا، سوپاس بۆ ئامادەبوونت، بە هیوای ئەوەی کە ئەو ئەرکەی کە کردوومانەتە سەر شانی خۆمان بۆ کورسات بە هەموومانەوە. بەم شەویشەوە بە ئارامی یاریەکە بڕوات و دەرەنجامەکان هەر بۆ هەر لایەک بێ گرنگ ئەوەیە کە خۆشی بەخش بێت کێشەی تیا نەبێ گرفتی تیا نەبێت چۆن لە هەوەڵەوە تیای نەبوو هەتا ئێستا دڵنیاشم هەر تیای نابێت هیوای شەوێکی خۆش بێت هیوای ئەوەی کە زیاتر چێژ بەخش بێ و هەمووشمان لە کارگەی کەلتوری یاخود لە قەزای چەمچەماڵ مەڵێن کەس ئاگای لێمان بێ با خۆمان ئاگامان لە خۆمان بێ هاوکاری یەکتر بین بە ڕۆحێکی ڕیازەوە کە بتوانین سەیری یاریەکە بکەین چێژی لێوەربگرین و و دواجاریش ئێمە زیاتر بێگومان وە بۆ کوبا ئەمریکاش کۆتا یاریەکەش هەر لە کاژمێرە درەنگەکانە بەڵام کورسات هەر ئەو یاریەش نمایشەکات و توانن لێ ئامادە بن دووبارە.